لاڵانەوە لە دەریای غوفرانی تۆدا عاسی و دەبەندم خودایە گەر لێم نەبووری من چی بکەم لەم دونیایە ئاشی بەتاڵ ئەگێڕم هیچ مایەم نییە چیم بەسەر هات ئەی هاوار ئەم سەرگەردانیە چییە چەقەدووی تاوانم خەرمانی چاکەی سووتاندم دابڕان لە ئەزیزم موحیبەتی لەلا تۆراندم ئیلهامێ نییە دڵم ئاسوودە بکا بە تەهلیلە و زیکر تا خالق ببینم بە فەهم و عەقڵ و فیکر ئیلاهی چیمە لە بیابانی غەم و غوربەتا بە زاهیر خنکاوم لە زەریای حوڕمەتا هەستێ نییە بە خەبەرم بێنێ لەم خەوە قورسە هیچ باکم نەماوە مەدهۆشم لەم هەموو ترسە یا ئیلاهی بە ئاگام بێنە پێش کۆتایی تەمەنم لە گۆڕی تارم هیچ نەبینم بەرهەم و سەمەرم ئیلاهی عەبدێکی مەحزون و دڵشکاوم ئەمڕۆ لە کەندەڵ و کەلەبەری ژینا تەنها کەوتووم بێ تۆ هیوام پەی نییە بە لوتف و میهرەبانی بێشمارت بارانی فرمێسک دەبارێ بەندەی خاکی و هەژارت. بەناوی خوای گەورە و میهرەبان سوپاس بۆ کەناڵی پەیام دیارە من وەکو سەردار ستارتی لە کۆیی کە خولیای شعر لە ناخما پەنگی خواردەوە و بەهرەیەک و هەستم پێکرم بەهرە پێویستە برەوی پێ بدەم و الحەمدللە توانیم برەوی پێ بدەم بۆ حکومەی کە تێکەڵاوی کۆمەڵایەتی خوێندنەوە ئەو بابەتانم هەبووە سپاس بخوا بەرهەمی شعریم هاتە بەرهەم زۆر دڵخۆشم ئاسوودەم بەوەی کەوا یەکەم بەرهەمی شعریم هاتە بەرهەم دیارە لە ساڵی 1995 یەکەم شعرم نووسی و پاشان ئەم بابەتە لەسەری ڕۆیشتم بەردەوام بووم و دواجار لە ماوەی ئەم چەند ساڵی تەمەنما هەر ڕووداوێک هەر بەسەراتێکە بینی بێ بەرچاوم کەوتبێ کارەساتێکم بەرچاو کەوتبێ لە بواری سیاسی، لە بواری کۆمەڵایەتی، لە بواری ئایینی، لە بواری وەرزشی، لە بواری منداڵان، بواری خێزانی، هەر بابەتێ لەو باوەن شەڕی ناوخۆ، خۆشی و ناخۆشیەکانی ژیانی ئەم گەلە نەتەوەیی نیشتمانی هەمووی لەسەری شعرم هەیە سوپاس بۆ خوای پەروەردگار و پاشان ئەم بابەتەم گرنگی پێدا و توانیم بیکەمە بەرهەمێ لە کۆی 248 لاپەڕە بە ناوی کڵپەی ناخ ئێستاش پارچە شعرێکتان پێشکەشەکەم و پێشەوەی پارچە شعرەکەتان پێشکەش بکەم دیارە ئەوە ئەمەوێ عەرزی بینەران و بیسەرانی کەناڵی پەیام بکەم کەوا ئینشەڵا لە داهاتوویەکی نزیکە ژیاننامەی شاعیرانی گەرمیانم نووسیەتەوە کە خۆی بینێتەوە لە نزیکی 300 لاپەڕە 99 شاعیری گەرمیان لە دووس خورماتوو هەتاوەکو دەربەنی خان هەتاوەکو خانەقین و کفری و کەلار و ڕزگاری و باوەنور و سەرقڵا هەموو ئەو شاعیر و شاعیرە میلی و شاعیرە ناوداران گەرمیانی تایە کە زیندوون گرنگیم پێداوە ئینشاڵا لە داهاتوویەکی نزیکا بەر چاپی ئەخەم ئەو شعرەتان پێشکەشەکەم ئەڵێ کڵپەی ناخ و دەروونم چەشنی گرکانە بۆ چەوساوەکانی جیهان خەریکی قوڕپێوانە تروسکایی مۆمە ناخم بۆ شەوەزەنگی ڕێگا دەلیلی لێقەوماوێکە تا وەسڵی جێگا لە بەردەم شەپۆلی سەختی دەریادا سەوڵە بۆ پاماڵی جەور و ستەم هەمیشە لە هەوڵە چیایەکە لە ئاست ڕەشەبای بێ هیوایی چەشنی کولۆبەفرە دوورە لە جودایی کڵپەی ناخم بۆ هەڵکردنی مەشخەڵی قورئانە دژی خراپە و عاشقی وتە و کاری ئیحسانە خودایە ناخ و دەروونم بە چەشنی زەریا مەنگ و ئارام سۆز بڕژێنە بەسەریا. ئامادە بووم لە کۆڕێک ئێوارە کۆڕێک کە بەڕێز برای بەڕێزمان مامۆستا سەردار ستار تیلەکۆیی بۆ ناساندنی یەکێک لە بەرهەمەکانی کۆمانی کردبووەوە بەشداریم کرد بە وتارێک دەستخۆشیم هەیە بۆ مامۆستا سەردار زیندووکردنەوەی میللەت و زیندووکردنەوەی کللتوری میللەت پێویستە نووسەرەکانی شت بنووسن ئیتر شاعرەکە لە هەر ئاستێکا بێ ئەوە خەڵکانی ڕەخنەگر ئەتوانن ئاستەکانیان دیاری بکەن گرنگەوەتانێ مرۆڤ بتوانێت تعبیر لە هەست و سۆزی خۆی بکا و تۆماری زمانی میلەتەکەی خۆی بکە من ئامادەبوونی من لێرەوەتانێ من لە هەر شوێنێک لە هەر جێگەیەک گرنگی بە زمان و بە ئەدەبی میلەتمان بدرێ من وەکو سەربازێک لەوێ ئامادە بم چونکە پاراستنی زمانی میلەت پاراستنی میلەتەکە خودی خۆیەتی و تۆمارکردنی تاریخ و مێژۆ بوو لەبەرەوە من دەستخۆشیم هەیە بۆ برای بەڕێزمان مامۆستا سەردار هەمیشە سەرکەوتوو بێت. ڕەبی بەرپرس گەر خزمەتکار نەبێ گەل و میلەتی بێ ئازار نەبێ پارە و دەسڵاتی بۆ هەژار نەبێ لە زوڵم و ستەم ئەو بێزار نەبێ بە ناخۆشی گەل پەرێشان نەبێ بە پیاهەڵدانیش هەراسان نەبێ لە خوام داوایە ڕسوای دونیا بێ ڕوو ڕەشی لای خەڵک ڕۆژی جەزا بێ هەر وەکو نەمرود فیرعەون و سەدام ببێ بە پەندی دیوانی خودام یاڕەب بەرپرسان گەر مشەخۆرن ڕاوچی ئارەزوو دۆلاری زۆرن کاکڵەی بێ ناو و هەر زۆر و بۆرن ئەگەر بۆ خەڵکی جێگەی ناسۆرن یاخوا بە چەشنی قارون و هامان ڕۆچێ سەروەتیان نەمێنن لامان بێشوانی باشە بۆ ڕانە مەڕمان نەک لە ژێر دەستی گورگی بێ.